قڕیان سێرۆکانە دەبینم دەستخۆش بۆ ڕێکخراوی گەشەی لاوان کە هەموو کاتێک داهێنەر بە لە کۆمەڵێکای زۆر باش لەم شارە لەگەر باڵان لە مەڵبەن کە بەشێکی زۆریان لێرە دیارە زیاتر ئەوەیە ئێمە چۆن بتوانین گەنجانی خۆمان گەنجەکانمان سڵاوتان لێبێ ناوم کانی بەشدارە خوێندکاری قۆناغی سێمی فیزیام لە زانکۆی ئەو هاوینم بە هەلزانی لە بۆ بەشداریکردن لە بەشداریم کرد لە خولی چارەسەری سەرەتایی لە ڕێکخراوی گەشەی لاوان لە کوردستان وە لێرانەدا چەند ئەزموونەکەم کرد ڕاستە ئەمن خوێندکاری بەشی فیزیام لە زانکۆی بەڵام حەزم لێ بوو کە ئەزمون لە شتەکانی دەوروبەرم وەگرتم و ئەو هاوینشم بە هەلزانی لە بۆیە بەشداریم کرد لە بۆ خولی چارەسەری سەرەتایی و وەکو دەرزی لێدان هەروەها دوورینەوە سەحب گرنگێکی زۆریان هەیە لەبەرەوەی کە زۆر جار حاڵەتی نەخوازرا ڕوودەداتن کە لەو کاتەدا پزیشک یاخود هەر کەسێکی دیکە پەرستارێک درەنگ بگات دەتوانیت ئەتوو لەو خولێکە فێری هەر شتێک بووی لێن دەردا بەکاری بهێنی یان لە ماڵی خۆت زۆربەی کات خۆم قۆناغی دوو فیزیام لە زانکۆی کۆیە بەڵام بەشداریم لەو خولێک کردووە تاوەکو ئەزمونم زیاتر بێ لە چارەسەری سەرەتایی یاخود یارمەتیدان پێشگەشتنی تیمی پزیشکی لە هەر ڕووداوەکی نەخوازراو ئەگەر ڕووداتن و بەڕاستی ماوەی خولەکە کەم بوو بەڵام ئەزمونێکی زۆر فێر بووم و بەشی ڕێکخراوەکانی مەڵبەندی چواردەی کۆیە لێرە ئامادە بووم بەکردنەوەی ئەو خولە زۆر دەستخۆشی لە ڕێکخراوی گەشەی لاوان دەکەم کە سابەکردنەوەی ئەو کۆرسە لۆ چارەخوازان لێرە ژمارەی زۆر بەرچاو دیار بوو لێرە خەڵک ئامادە بوون و بەشداریان لێکردبوو و جێگای خۆشحاڵیە زۆربیان ژن بوون کە لێرە بەشدار بوون بە هیوای ئەوەی چالاکی زیاتر و کاری زۆرتر بکەن لە داهاتوو ئینشاڵڵا و بە هیوای سوودبینینی فێرخوازان ئینشاڵڵا کە ڕێکخراوەکانیش گرنگێکی تایبەت بە ژنان دەدا لە هەموو بوارەکانی فێرکردن و هەموو چالاکیەکان و هەروەها گرنگە تا چەند بتوانین لەو ماوەی لە خولی هاوینا کە ژنانمان کچانمان بێن بەردەوام بن لە خولەکان یا بن لە خولی خەیاتی بێ پەرستاری بێ و هەموو ئەو شتانەی کە تایبەتن بە ژنان بەشداری بکەن بە دڵنیاییەوە ژنان ڕۆڵی گرنگ دەبینن لە هەموو بوارەکانی ژیان لە هەموو دام و دەستگاکان لە خولەکانیش بە هەمان شێوە دەدینن ئەمڕۆ دەبینن ژنان بە ڕێژەی بەرچاو بەشداریان کردیا دیارە ئەوەش گرنگی خۆی هەیە ئەوانش ڕەنگە بەشەکان دەکەمەنی لێوە بن پێویستە دەستیان بگرین و هاوکاریان بکەین بۆ سەرکردنەکان چونکە ئەگەر ئێمە بەسوود بۆ شارەکە بەڵام دەستیان